إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. میوانەکانی ماڵی خوا، سەلامی خوای پەروەردگار لە هەموو لایەکتان بێ. داواکارم لە خوای پەروەردگار بە خاتر ناوە جوانەکانی خۆی بارانی ڕەحمەتمان بەسەرا ببارێنێ، وڵاتمان دڵخۆش بکا، خەڵکەکەی دڵخۆش بکا، ئەمن و ئاسایش لە وڵاتمانە بەرقەرار بکا. بەڕێزانم، قاعیدە و یاسامان هەیە، خوای پەروەردگار ئەم کەونەی پێ ئەبا بەڕێوە، یانی ئەم بوونەوەرە، ئەم کەونە کە ئێمە تیایا ئەژێین، بە یاسا و بە قەواعید ئەچێ بەڕێوە، بە سوننەنی ئیلاهی ئەچێ بەڕێوە. خوای پەروەردگار ئەرز و ئاسمانی دروست کردووە و ئەو خەڵقەشی کە تیایا هەیە دروستیانی کردووە، بە بەلاش دروستیانی نەکردووە، بەڵکو هەمووی بە پێی یاسا و قەواعید و ڕێنمایی تایبەت ئەڕوا بەڕێوە. یەکێ لەو یاسا زۆر زۆر گرنگانە کە خەڵک بە چاوی خۆیان ئەیبینن بەڵام زۆریان لێی بێ ئاگان، ئەوەیە کە الجزاء من جنس العمل، ئەویش ئەوەیە کە پاداشتدانەوە و سزادان، یانی جەزا بە مەعنای پاداشت و بە مەعنای سزاش، لە جنسی عەمەلە، یانی واتە لە جنسی ئەو کردەوانەیە کە خۆت ئەیکەی. یانی خۆمان چی بکەین بە هەمان شێوە لەسەر هەمان چەشن خوای پەروەردگار پاداشتمان ئەداتەوە، ئیتر پاداشتەکە بەوە بێ کە چاکەت کردە چاکەت بەرامبەر ئەکات و خراپەتیش کردە خراپەت بەرامبەر ئەکات. لەم بارەوە ئایەت و ئەحادیسمان زۆرە. خوای پەروەردگار ئەفەرمێ لە سورەتی ڕەحمان ئایەتی 60: هل جزاء الإحسان إلا الإحسان. ئایا پاداشتی چاکە هەر چاکە نییە؟ خوا ئەفەرموێ پاداشتی چاکە چاکەیە. وە هەروەها لە سورەتی نەحلە ئایەتی 97 خوای تەعالا ئەفەرموێ: من عمل صالحا من ذکر أو أنثی وهو مؤمن فلنحیینه حیاة طیبە ولنجزینهم أجرهم بأحسن ما کانوا یعملون. هەر کەسێک لە ئێوە چاکە بکا، ئیتر نێر بێ یا مێ بێ، پیاو بێ یا ژن بێ، مادام ئیماندار بێ، خوای پەروەردگار لە ژیانی دونیایا ژیانێکی بەختەوەر و خۆشی پێ ئەبەخشێ، بەڕاستی خوای تەعالا ڕازی ئەکا لە دونیا. بەختەوەری و خۆشی ئەوە نییە قەسر و قوسوری گەورەت هەبێ، سەیارەی ئاخر مۆدێلات لە ژێرتا بێ، چی و چی و چی و، یەعنی بەوەیە کە ئەو کەسە زۆر ئیسراحەتە، زۆر ڕازییە. هەتا هەندێ لە پیاوچاکان وتویانە ئەگەر مەلیکەکان ئەزانن ناوی دڵی ئێمە ئەزانن، دێن بە شمشێرەکانیان لەتێکەن و دڵمان ئەوەن بۆ خۆیان، ئەوەنە ئێمە خۆش هاین لە خۆشیە، ئەوانیش ئەوەنە هان لە ناخۆشیە. مەلیکەکان کە هەموو دنیا هی ئەوانە زۆر لە حاڵەتێکی قەلەق و ناخۆشیە ئەژێن، بەڵام ئیماندار ئەو پەڕی حەیاتی تەیبەی هەیە. ولنجزینهم لە ڕۆژی قیامەتیشا، ولنجزینهم بأحسن ولنجزینهم اجرهم باحسن ما کانوا یعملون، یەعنی خوای گەورە پاداشتیان ئەداتەوە بە چاکترین شێوە کە خۆیان ئەیان کرد، بەو شێوازە لە بەرامبەر ئەوە چیت ئەکرد بە گوێرەی ئەوە بە چاکتر، زۆر زۆر بە چاکتر وە بە چەنەها قاتیش لەوەی کە خۆت ئەتکرد پاداشتت ئەدرێتەوە. هەروەها خوای تەعالا ئەفەرمێ دەربارەی ئەوانەی کە خراپە ئەکەن لە سورەتی طه خوای تەعالا ئەفەرمێ: ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی. ئەوانەی کە لە زکری خوا، لە بەرنامەی خوا، لە پەیامی خوا. لایان دا و پشتیان هەڵکرد، خوای تەعالا فەرمێ ژیانێکی زۆر زۆر ژەهراویان هەیە لە گویژاڵک تاڵترە، ونحشره یوم القیامە اعمی لە ڕۆژی قیامەتیشا بە کوێری حەشر ئەکرێ. کابرا لە ڕۆژی قیامەتا دێتە زمان، کوێر نەبووە لە دونیا، لە ڕۆژی قیامەتا کوێرە، دێتە زمان و ئەڵێت، قال رب لم حشرتنی اعمی. ئەڵێ پەروەردگارم بۆ بە کوێری حەشرت کردم، وقد کنت بصیرا، لە کاتێکا من چاوساغ بووم لە دونیا بۆ کوێرت کردم، قال کذلک اتتک آیاتنا فنسیتها، ئەفەرمێ هەر بەو چەشنە ئایەتەکانی ئێمەت بۆ ئەهات تۆ پشت گوێت ئەخست و لە بیری خۆتت ئەبردەوە، وکذلک الیوم تنسی، ئەمڕۆ تۆش ئاوا لەبیر ئەکرێی. ئیمامی بوخاری و ئیمامی موسلم بۆمان ئەگێڕنەوە لە صەحیحەکەیانە لە ئەبو هورەیرەوە خوای لێ ڕازی بێ کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی و حەدیثەکە قودسیە لە خوای پەروەردگارەوە ئەفەرمێ یقول اللە تعالی خوای تعالی ئەفەرمێ گوێ بگرن بۆ ئەم حەدیثە قودسیانە کە چەند گرنگە ئێمە پێویستە دایمە لەبەر چاومان بێ خوای تعالی ئەفەرمێ انا عند انا عند انا عند ظن عبدی بی وانا معه اذا ذکرنی فان ذکرنی فی نفسه ذکرته فی نفسی وان ذکرنی فی ملأ ذکرته فی ملأ خیرا منه. خوای گەورە ئەفەرموێ من بە گوێرەی گومانی عەبدەکانمم بەرامبەرم ئەگەر ئەوان گومانیان باش بێ بەرامبەر بە من منیش باش ئەبم بەرامبەریان ئەگەر گومانیان خراپ بێ منیش خراپ ئەبم بەرامبەریان ئەگەر ئەوان یادی من بکەن هەردەم منیش هەردەم باسی ئەوان ئەکەم لە ناو کۆمەڵە خەڵکیەکیشا زۆر زۆر لە کۆمەڵە خەڵکەکەی ئەو باشترن یەعنی من ئێسە باس خوا بۆ ئێوە ئەکەم لە ناو ئەم کۆمەڵە خەڵکە خوای تعالی ئەگەر من ڕاست بکەم لەگەڵ خوایە خوای گەورە لە شوێنێکا باسی من ئەکا زۆر زۆر لە ئێوە باشترە یانی کە کۆمەڵێکن گوناحیان نییە تۆ لە لای منا باسی خوا بکەی خوای گەورە لە لای جبریلا باسی تۆ ئەکا. سەیرکە برا بەڕێزەکان فەرقەکە چەند زۆرە بۆیە ئینسانی موسڵمان ئەبێ ئەمە بزانێ وە لە حەدیثە قودسەکەشە هاتووە وان تقرب الی بشبر ئەگەر عەبدەکەم یەک بست لە من نزیک ببێتەوە تقربت الیه باعا من یەک باڵ لێیەوە نزیک ئەبمەوە ئەو یەک بست نزیک بێتەوە لە من، من باڵێ لێیەوە نزیک ئەبمەوە، وان تقرب الی ذراعا ئەگەر ئەو یەک باڵ لە منەوە نزیک بێتەوە، تقربت الیه باعا ئەو کاتە من باڵێکی گەورە لێیەوە نزیک ئەبمەوە، ئەگەر ئەو بە ڕێکردن بێ بۆ لای من، خوا ئەفەرموێ من بە هەڕوەلە ئەڕۆم بۆ لای ئەو. ئەمە ئیتر هیچ عوزرێکت نامێنێ بەڕێزم. تۆ بۆ ئەوەی خۆت لە خواوە نزیک کەیتەوە چاکە تەقدیم کە چاکەت دەسەکەوێ خراپە پێشکەش بکەی خراپەت دەسەکەوێ جا ئێمە خۆشەویستەکانم حەقی خوامان هەیە حەقی عەبدەکانمان هەیە بڕێ شتێ حەقی خوایە لەسەرمان بڕێ شتیش هەیە حەقی عەبدەکانە تۆ ئەگەر حەقەکانی خوا جێبەجێ بکەی خوای گەورەش ئەوەی ئەتەوێ بۆت جێبەجێ ئەکا. وأوفوا بعهدی أوف بعهدکم خوای تعالی وەعدی داوە لە قورئانا لە سورەتی بەقەرەیا ئایەتی 40 وەعدی داوە تۆ وەفا بە عەهد و پەیمانی خوا بکە تۆ بیکە خوایش ئەوەی وەعدی پێت داوە بۆت ئەکا. لە حەدیثەکەیا هاتووە چەند جار عەرزم کردن لەم شوێنەوە احفظ اللە یحفظک تۆ خوا بپارێزە یەعنی سنوورەکانی خوا بپارێزە خوا ئەتپارێزێ وەڵاهی ئەتپارێزێ هەرکەسێ سنوور خوا بپارێزێ خوا ئەیپارێزێ وە لە حەدیثی قودسیە هاتووە خوای تەعالا ئەفەرمێ من عمل عملا اشرک فیه معی غیری ترکته وشرکه هەرکەسێ کردەوەیەک بکا لەناو ئەو کردەوانە تر نوێژ بێ ڕۆژوو بێ هەر کردەوەیەک ئەگەر بۆ خوا نەیکەیت و شەریک بۆ خوا قەرار دەی تیایا یەعنی نیەتت کەسێکی تر بێ نیەتت شتێکی تر بێ مەبەستت بۆ کەسێکی تر بێ حەتا ئەو شرکە چەند بچوکیش بێ خوای گەورە خۆت و شیرکەکەشت واز لێ تێرێ تەواو نایەوێت خوای تەعالا ئەیەوێ هەر کارێک کە ئەیکەی خالص بۆ ئەو بێ ئەوەش پێی ئەوترێ تەوحید و یەک خواناسی. وە لە حەدیثا هاتووە هەر کەسێک، من سمع سمع اللە به ومن یرائی یرائی اللە به، هەر کەسێک کار بکا بۆ سومعەت، ئیسە تۆ کارێک ئەکەی بۆ ئەوەی سومعەتت بەرز بێتەوە، خوای تەعالا حەیات ئەبا لەناو خەڵکا دەرێخا بۆ خەڵک کە تۆ موخڵس نیت و درۆ ئەکەی بۆ فێڵ ئەیکەی. ئا زەلام وا هەیە زۆر خۆی بە موسڵمان ئەزانێ زۆر شکڵ و شێوەی خۆی وە موسڵمان دەرەبڕێ بەس سەیرەکەی سبحان اللە خەڵک خەڵ لێی تێگەیشتن چییە کۆمەڵێ خەڵک کەم نەوێ زۆربەی خەڵک ئەزانن درۆکە. ئەمە ئەوەیە کە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم هەر کەسێ بۆ خوای تعالی زاهیر ئیش بکا بەڵام مەبەستی سومعەت پەیاکردن بێ خوای تعالی سبحان اللە بێ سومعەتێکە خەڵک زۆربەی خەڵک وەکو چۆن بڵێ ئەزانن ئەمە بۆ خوا نایکا و هەر کەسێکیش بۆ ڕیا بیکا یرائی اللە به. سبحان اللە خوای تعالی بۆ خەڵک ئیسپاتێکا کە ئەمە بۆ ڕیایی ئەیکا بۆ خوا نایکا. وە هەروەها لەبارەی تەوحیدی خواوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، من تعلق شیئا وکل الیه، هەر کەسێ پشت و پەنا بە شتێکی تر ببەسێ جگە لە خوا، پەنا بە شتێکی تر ببەسی خوای گەورە داتە دەستی ئەو شتە. ها زەلام خۆی ئەبەسێتە زەلامێکەوە خوا ئەیداتە دەستی ئەو زەلامەتەوە. ئینسانی موسڵمان لە هەموو ژیانی ئەبێ بەخۆی ببەسێتە خوای پەروەردگارەوە. نابێ شەریک بۆ خوا قەرار بدەی. ئەبێ پەنات بەخوا بێ بەس ئەسبابیش دروستە بۆ نمونە دروستە تو بچیتە دکتۆر بەس دروست نییە بڵێی دکتۆرەکە چاکی کردمەوە دروستە من و تۆ ئەگەر نەخۆش کەوتین بچین سەردانی دکتۆر بکەین بۆی کەشفمان بکا و عیلاجیشمان بۆ بنووسێ ئەمە دروستە بەس دروست نییە من بڵێم وەڵا ئەو دکتۆرە چاکی کردمەوە ئەبێ بڵێم ئەو دکتۆرە بووە سەبەب کەشفی کردم بە ئیزنی خوا ئەو چاکی کردمەوە. بە ئیزنی خوا دەوای بۆ نوسیم و ئاوا ئەبێ دائیمەن بزانی کە دکتۆر سەبەبە ئەگینا ئێمە ئەزانین هەرچی دەوڵەمەن و پاشا و گەورەکانی ئەم دنیایە هەیە دکتۆری دنیا دەوریانی داوە ئەشمرن چاکترین دکتۆرەکانی دنیا هابان سەریان و ئەمرن ئەبێ ئاگامان لێی بێ. شێخ الاسلام ابن تیمیە ئەفەرموێ، وما رجا احدا احد مخلوقا او توکل علیه الا خاب ظنه فیه، هەر کەسێ ڕجا و هیوای بە زەلامێک بێ ئەو فریای بکەوێ لە تەنگانە ئەو بگات ئەو چشتی بۆ بکا ئەو چی بۆ بکا چی بۆ بکا الا سبحان اللە گومانەکەی بە فیڕۆ دەرەچێ ئەو کەسە وا دەرناچێ سبحان اللە. لەوانەیشە خۆمان لە ژیانی خۆمانەوە ئەمەمان بینوێ. زەلامی وا هەیە زۆر دڵت پێی خۆشە. خەریکە خەریکە وای پێ تێ جێی خوا ئەگرێ نعوذ باللە لە ناو دڵتا. خوا لێ تێسێنێتەوە. یا وا دەرناچێ وا تۆ گەرەکتە. چونکە خوا غیرە ئەکا. ئەگەر زیاد لە حدودی خۆمان دەرچین دوایی خوا لێمان توڕە ئەبێ. وە هەروەها لە قەزا و قەدەرا خۆشەویستەکانم قەزا و قەدەر ئێمە بەشێکە لە دین لە ڕوکنی ئیمان ئینسانی ئیماندار ئەبێ بزانێ ئەم حەدیثەی پێغەمبەر صلی اللە علیه وسلم فێرت کا ان عظم الجزاء مع عظم البلاء گەورە گەورەی پاداشت دائما لەگەڵ گەورەی بەڵاکانایە چەنێ بەڵاکە گەورە بێ تۆ سەبر بگری پاداشتەکەشت ئەوەنە گەورەیە وان اللە تعالی اذا احب قوما ابتلاهم خوای تعالی ئەگەر قەومانێکی خۆش بێ ئیبتیلایان ئەکا یعنی ئیمتحانیان ئەکا بۆ ئەوەی بسەلمێ کە ئەمە خوای خۆشەوێ یعنی ئەگەر تۆ خوا هیچ ئیبتیلات نەکا و لە ڕۆژی قیامەتا تۆ سێنگت دەرکردی بێژی من پیاوێکی باشم ئەمە نابێ. ئەوانەی کە لە ڕۆژی قیامەتا دەرەکەفن و هەموو خەڵک ئەیان بینێ هەمووی بە ئیبتیلا گەورە بوون. ئیمتیحان کراون ئەمە خۆ دنیا نیە کابرا بۆتە خاوەن ماجستێر و بۆتە پرۆفیسۆر و هیچ ئیمتیحانێکی نەکردە واستەی ئەم حزبەکە ئەو حزبەکە گەیانیەتی ئەو پلەو پایە هیچیش نازانێ لە قیامەتە ئەمە نیە هەرکەسێ لە قیامەتە شەهادەی بەرزی هەبێ بە ئیمتیحاناتێکی ڕاستەقینە گەیەتە ئەو پلەیە بۆیە ئەبێ ئاگامان لێی بێ. فمن رضی کێ ڕازی بێ بە ئیبتیلاکانی خوا فله الرضا ومن سخط فله السخط کێ ڕازی ببێ خوای گەورە لێی ڕازی ئەبێ بەس کێیش نعوذ باللە ڕازی نەبێ بە ئیبتیلای خوا و بە بەشی خوا خوا لێی توڕە ئەبێ. هەروەها بەڕێزانم لە بابی قەزا و قەدەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حەدیثێکی زۆر زۆر گرنگمان پێ ئەدا بۆ ئێمە زۆر گرنگە. بۆ ئێمە زۆر گرنگە هەر یەکێک لە ئێمە زۆر ئەمە گرنگە انک پێغەمبەر ئەفەرمێ لن تدع شیئا لله عز وجل الا بدلک الله بما هو خیر لک منه گوێ بگرن زۆر گرنگە ئەم حەدیثە تۆ هەر شتێک لەبەر خاتری خوا وازی لێ بێرە لەبەر خاتری خوا خۆشەویستەکانم گەنجە جوانەکان با لە ئێوە دەست پێ بکەم تۆ دەزیورانێکت هەیە خەڵەتاندتە بە فەیسبووک بە هەر چشتێک ئەوەی کە هەیە ئەمڕۆ وەسائیلانە تازە بەسێ لە بەر خاتری خوای پەروەردگار تۆ گوناحی لەگەڵا مەکە. تۆ هەر هەر کارێک ها لە بەردەستە ئەزانی حەرامە لەبەری خاتری خوا وازی لێ بێرە بەس لەبەر خوا واللە خوا لەوە چاکتر ئەکاتە نصیبت یعنی لەوانەیە هەر ئەوە بکاتە نصیبت بەڵام بە پاکی و بە حەڵاڵی لەوانەیە هەر ئەو پارە بکاتە نصیبت کە حەرامە تۆ ئەتوانی بە حەرامی بیبەی بەس خوای تعالی بە حەڵاڵی ئەیکا بە نصیبت بە زیاتریشەوە یان بۆت یەگۆڕێ بە چ شتێک لەوە زۆر باشتر. دە ئەمە جێ بەجێ بکەن و تاقی بکەنەوە و ببینن بزانن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەند ڕاستی فەرمووە جێ بەجێی کەن و زۆریشتان لەوانەیە کردبێتتان زۆرتان لەوانەیە لەبەر خاتری خوا زانوویەتی ئەمە حەرامە وازی لێ هاوردووە لەوە دوا خوا بۆی تەعویز کردووە زۆر بەوە لەوە چاکتر. هەر کەسێ حەز لە لیقای خوا بکا خوا حەز لە لیقائی ئەکا هەر کەسێ حەز لە لیقائی خوا نەکا خوا حەز لە لیقائی ناکا من احب لقاء الله احب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه حەز لە لە گەیشتنەوەی خوا ئەکەی حەزەکەی بگەیتۆ خوا خوایش حەزەکا بگەیتۆ خوایش چاوەڕوانتە زوو بگەیتۆ لیقائی چونکە خۆش نیەوێ هەر کەسێکیش حەز نەکا بگاتۆ لای خوا خوایش حەز ناکا بگاتۆ لای جا ئاگامان لێی بێ. حەدیثێکی تر هەر زۆر گرنگە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ولا فتح عبد بابا باب مسألة إلا فتح الله عليه باب فقر هەر کەسێ دەرگای کلیلی دەرگای سواڵکردن بکاتەوە هەر ئەوەنە حەساوە کرد تۆ سبحان اللە خوا کلیلی دەرگای فەقیریت لێ ئەکاتەوە ئەو کەسانەی سواڵەکەن لە هەموو خەڵک فەقیرترن ئەگەر بە دەفتەر دۆلاریان لە قبان قاخەزن کردبێ لە هەموو خەڵک فەقیرترن لە ئەخیرا نابێتە نصیبیشیان بە فەقیری و بە زەلیلی ئەمرن چونکە باوەڕی بە ڕەزاقیەتی خوا نییە ئەو کەسە وا ئەزانێ بەو شێوازە ڕزق پەیا ئەبێ. تەبعەن ئەمە بەس تەنها سواڵکەر ناگرێتەوە خۆشەویستەکانم هەر کەسێک تەنازول بدا لە عەقیدە لە بیروباوەڕەکەی بکەوێتە دوای ئەم و ئەو لەبەر خاتر پارە تەنازول بدا بزانێ ئەمە حەرامە و ئەیکا لەبەر خاتر پارە ئەوە ئیتر دڵنیا بن زەلیلە دڵنیا بن فەقیرە بێ و حتا ماوە تێر ناخوا وەکو کابرایەک وایە تینوی بێ لە ئاو بەحر بخواتەوە جا لە ئاو بەحر خۆشەویستەکانم هەتا لێی بخۆی تۆ تینوترتە چونکە شۆرە هەتا لێی بخۆی زیاتر تینوت ئەبێ. من بنى لله مسجدا بنى الله له في الجنة مثله ئەمە لایەن ئەوانەی کە باسمان کرد لایەنی عقوبات بەس ئەمەیان کە باسێکەین لایەنی پاداشت هەر کەسێ لەبەر خاتری خوا مزگەوتێ دروست بکا لەبەر خاتری خوا للە ئیخلاصە ئەمە عەکسی شیرکە کە باسمان کرد للە تۆ للە مزگەوت بکە بزانم خوا چی بەرەکەتێکی تێ بخا ئەمە لە دنیا و لە قیامەتیشە سبحان اللە پاداشتەکە زۆر زۆر گەورەیە خوای گەورە ماڵێکت بۆ دروستەکە قەسرێکت بۆ دروستەکە لە باشتە براینەمە هەر لە دنیا ئێمە گەر تەماشاکەین زۆر مزگەوت هەیە سبحان اللە هەرچەند ئەیڕازێننەوە هەرچەند جوانیەکەنەوە هەر خەڵک ناچێتە ناوی یان ئەچێت بەس ئەو گەرم و گوڕیەی نییە ئەو لەزەتەی نییە کە کە لەزەتی ئیمانی بێ ئەڕۆیتە ناوی حەزەکەی زوو دەرچی چونکە بۆ خوا نەکرا ئەساسەکەی لەسەر تەقوا بینا نەکراوە مزگەوتی وایش هەیە چونکە بە خالیس کراوە بە ئیخلاسەوە کراوە لەم پەڕ و لەو پەڕی شار و شوێنەکانەوە خەڵک ڕووی تێ ئەکات و چونکە بۆ خوا کردێتی ئەو کەسە کە ئەساسەکەی داناوە شت ئەمە هەر لە دونیا ئەیبینی بە چاوی خۆت چ جا لە قیامەتا پاداشتی ئەو کەسانە ئەبێ چەند گەورە بێ. خوای گەورە ڕەحممان پێ بکا هیدایەتمان بدا نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ئیسڵاحی حاڵمان بکەی یاڕەبی ئیخڵاسمان پێ ببەخشی یاڕەبی خوایە لەو کەسانە بین کە ئەهلی تەوحیدن یاڕەبی خوایە شرک و هاوبەش بڕیاردان و هاوەڵ بڕیاردان بۆ تۆ لە دڵمانە نەیەڵی یاڕەبی ئیخڵاس بخەیتە دڵەکانمانەوە یاڕەبی دوورمان خەیتەوە لە ڕیا و لە سومعەت یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ئیسڵاحی حاڵی هەموو لایەکمان بکەی ئەوانەی کە لێرە دانشتوون یاڕەبی هەڵسین بە بێتاوانی لەم مزگەوتە هەڵسین خوایە لێمان خۆش بووبێتی یاڕەب العالمین خوایە ئەگەر گوناحێکمان هەیە و کردوومانە و ئەیکەین ئەزانین تۆ لێمان ئەڕەنجێی خوایە یارمەتیمان بدەی تەوبە بکەین بۆ تۆ بۆ تۆ لەبەر خاتر تۆ وازی لێ بێنین خوایە خوایە تەوفیق لەلایەن تۆیە تەوفیقمان بدەی لە گوناحەکانمان واز بێنین یاڕەبی خوایە ئەوەی نەخۆشی هەیە شیفای بدەی ئەوەی کەوا موسیبەتێکی هەیە بەڵایەکی هەیە خوایە ڕەحمی پێ بکەی ئەوەی کە حەز لە ژیانی هاوسەرایەتی ئەکا حەزەکا بە پاکی. هاوسەری پاکی هەبێت لە ژنان لە کوڕان و لە کچان خوایە بۆیان ئاسان بکەی یاڕەبی ئەوەی تەلەبەیە سەرکەوتووی بکەی یاڕەبی ئەوەی قەرزارە قەرزارەکانی بۆ جێبەجێ بکەی ئەوەی گیراوەیە گیراوەکانی دەرباز بکەی یاڕەبی خوایە ماڵ و مناڵمان ئیسڵاح بکەی یاڕەبی برا و خوشکمان ئیسڵاح بکەی ڕەحم بە دایک و باوکمان بکەی یاڕەبی ڕەحم بە مردوەکانمان بکەی یاڕەبی ڕەحم بە مردوەکانمان بکەی خوایە بارانی ڕەحمەتمان بۆ ببارێنی خوایە بارانی ڕەحمەتمان بۆ ببارێنی خوایە بارانی ڕەحمەتمان بۆ ببارێنی خوایە کوردستان لە هەموو بەڵاو موسیبەتێک بەدوور بگری ئامین ئامین. لە حەدیثا هاتووە ابن عمر بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، من شرب الخمر فی الدنیا لم یشربها فی الآخرە الا ان یتوب فەرمێ هەر کەسێ لەم دنیایە عەرەق بخواتەوە ها سەی پاداشت کەن بە جنسی خۆیەتی هەر کەسێ لەم دنیا عەرەق بخواتەوە یانی خەمر ئیتر خۆشەویستەکانم بەس عەرەق نیە هەموو مەوادی موسکرە هەموو مادە بێهۆشکەرەکانە ئیتر تلیاکە هەموو نەوعەکانی تەنانەت خۆشەویستەکانم یانی ئەم ئەم تریاکە ئەم مەهینە ئەمەی وا نەرگیلە ئەم نەرگیلە ئێستا زۆر یەک لە مەواد کە تێکەڵ یەکەن ئەمانە هەمووی مەوادی موخەدیرە هەمووی بەشێکە لە عەرەق بۆیە ئەو کەسانە دەست بە نەرگیلە ئەکەن یان بە جگەرە ئەکەن دوای ناتوانن وازی لێ بێنن چونکە لە جگەرەیا مادەی موخەدیر هەیە لە نەرگیلە زۆر زۆر زیاتر هەیە تیایە بۆیە ئاگامان لێی بێ ئەم حەدیثە بمان ترسێنێ ئەمە بەس عەرەق ناگرێتەوە بتڵەکە بگریتە دەسەوە نا دەرزیە قوم لێدانە هەڵکێشان هەر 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 نەوعێک لەو بۆن کردنە هەموو ئەوانەی کە مەوادی موخەدیرن ئەگەر تۆ پێی بزانی و بیخۆیتەوە قومی لێدەی بیمژی بۆنی بکەی دوایی لە قیامەتا لە لە لەو شەرابە کە پێی ئەوترێ خەمر لە بەهەشتا خوای تەعالا ئامادەی کردوە بۆ ئەهلی ئیمان کە شەرابێکی زۆر زۆر خۆشە لە قورئانا خوای تەعالا باسی ئەکا تۆ لێی بێ بەشە بی ها ئەگەر ئەمە بخۆیتەوە لەوێ بێ بەشە بیت ئیلا مەگەر تۆبە بکەی ئەگەر تۆبەیەکی نەسوحت کرد و نەگەڕایتەوە ان شاء اللە خوای ڕەحمت پێ ئەکا. جەعفەری کوڕی ئەبی تاڵب ئامۆزای پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم برای ئیمامی عەلیە ئەم پیاوە بەڕێزە یەکێک بوو لە پاڵەوانەکانی ئەم ئیسلام لە غەزایەک لە غەزاکانە ئەم پیاوە بوو بە قائیدی جێشی موسڵمانان و جەنگا مەردانە و پاڵەوانانە جەنگا دایان لە دەستی ڕاستی دەستی ڕاستیان بڕیەوە. دوایی بە دەستی چەپی شمشێرەکەی گرت و شەڕی کرد حەتا ئەو دەسەشیان بڕیەوە. ئەم پاڵەوانە گەورە کە شەهید ئەبێ یەکسەر خەبەر ئەگاتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مەسافەکەش زۆر زۆرە یەعنی بە مانگە ڕێ ئەو کاتانە بە مانگ خەڵک گەیشتۆتە ئەو شوێنە کە شەڕەکەی تیا بوو یەکسەر خەبەر ئەگاتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ڕێگای وەحیەوە کە ئەو پاڵەوانانە شەهید ئەبن و یەکێک لەوانەیە جەعفەری ئامۆزاتە کە شەهید ئەبێ و هەردوو دەستیشی ئەبڕێتەوە جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ بۆ دڵخۆشکردنی ئەهل و کەسوکاری و بۆ دڵخۆشکردنی موسڵمانان و بۆ ئەوەی بزانن پاداشت بە گوێرەی ئەو کارەیە کە ئەیکەی، ئەفەرموێ پێم پیشان درا جەعفەری کوڕی ئەبی تالب لە ناو بەهەشتا دوو باڵی پێ درابوو ئەفڕی وەک لەگەڵ جبریل لەگەڵ میکائیل باڵەکانی لە پێناوی خوا لە دەست دا خوای تەعالا باڵی مەلائیکەیی بۆ دروست ئەکا ئاوایە بەڕێزانم هەرچی بۆ خوا بکا خوای گەورە لە بەرامبەرا پاداشتەکەت بەو شێوە ئەداتەوە.